Got some money for me, boy? I seen your name in our ledger. سڵاوتان لێبێت ئازیزان دووبارە بە پارچە دیمەنێکی تری زمانی ئینگلیزی لەگەڵ یاریەکی ڤیدیۆیی گەڕاینەوە لاتان ئەمجارە ئارثەر مۆرگانمان لەگەڵە لە دیمەنێکدا کاتێک نەخۆشە و قسە ئەکات با accent ی ئەمریکیمان باشتر بکەین و شێوازی خوێندنەوەی چەند وشە و قسەیەکی نوێ فێر بین ئێستاش دەچینە ناوەڕۆکی فێرکاریەکە و بەڵام وەک هەموو کاتێک گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەتانەوێت ببنە بینەری هەمیشەی کەناڵی کورگڵیش ئەوا subscribe لەبیر مەکەن بۆ بەردەوام بوون با دەست پێ بکەین. This place ain't no such thing as civilized. Get out of here, Captain Monroe. یەکەم دیمەنمان کاتێک ئارثەر قسەی کرد وتی Get outta here Captain Monroe کاپتن مۆنرۆ ئەو پیاوەیە جا ئارثەر ئەڵێ Get outta here Get outta here ئەمە لەبەر بکەن لەبەرئەوەی دەستەواژەیەکە یانی ڕستەیەکی ئامادەکراوە بیکەنە مێشکتانەوە کە هەمیشە بەکاری بێنن Get outta here واتە لێرە بڕۆ لێرە بڕۆ دەرەوە لێرە بڕۆ دەرەوە زۆر جار بە مانایەکی بێڕێزانە بۆ خەڵکی بەکارئەهێندرێ، بەکارهێنانەکەی زۆر جار وایە، بەڵام لێرە ئارثەر بە شێوەیەکی بێڕێزانە نایلێ، بەڵکو لە بارودۆخەکە بێزارە و ئەیەوێت کاپتن مۆنرۆ لەو شوێنە بڕواتە دەرەوە لەو ناوچەیە، چونکە بەدوایا گەڕێن، ئەویش ئەیەوێ ڕزگاری بکات، بۆیە ئەلێ لێرە بڕۆ دەرەوە یانی لەم ناوچەیە بڕۆ دەرەوە کاپتن مۆنرۆ، Get outta here، واتە لێرە بڕۆ دەرەوە. I fear it may be Mister Monroe from now on. لێرەدا کاپتن مۆنرۆ قسەی کرد ئەلێ I fear it may be Mister Monroe from now on سەرەتا و پێش هەموو شتێک from now on لەبەر بکەن from now on واتە لە ئێستا بەدواوە from now on لە ئێستا بەدواوە لێرەدا کاتێ کاپتن مۆنرۆ قسە ئەکا ئەلێ I fear it may be Mister Monroe from now on واتە چی fear واتە ترس fear واتە ترس بەڵام لێرەدا کە دەڵێ I fear نالێت واتە ئەترسم مەبەستەکەی ئەوەیە کە بەداخەوم I fear it may be it may be واتە دەبێتە بەداخەوەم دەبێتە مستەر مۆنڕۆ واتە لە کاپتن نماوە چونکە پلەوپایەی لەدەست داوە بۆیە بە ئارثەر ئەلێت بەداخەوەم کە ئەبێتە مستەر مۆنڕۆ واتە بەڕێز مۆنڕۆ لە ئێستا بەدواوە واتە ئیتر بە کاپتن بانگم مەکەن چونکە من پلەوپایەم نماوە بۆیە هەر بڵێن مستەر مۆنڕۆ I fear it may be Mr. Monroe from now on واتە بەداخەوەم دەبێتە بەڕێز مۆنڕۆ لە ئێستا بەدواوە. I'm sorry about your career. ئارثەر وەڵامی دایەوە وتی، I'm sorry about your career. Career بەم شێوازە ئەخوێندرێتەوە، career. Career واتە پیشە. جا لێ I'm sorry بەداخەوەم about your career دەربارەی پیشەکەت. چونکە پیشەکەی لە دەست داوە وەکو خۆشی باسی کرد. I'm sorry about your career واتە بەداخەوەم سەبارەت بە کارەکەت. ببورن سەبارەت بە پیشەکەت چونکە پیشەیە. ئەوەش لەبیر نەکەین هەر کاتێ وتتان بەداخەوە وەکو ئارثەر قسە بکەن بلێن I'm sorry واتە بەداخەوەم مەڵێن I fear وەکو مستەر مۆنرۆ. بلێن I'm sorry واتە بەداخەوە. I'm sorry about your career واتە بەداخەوەم دەربارەی پیشەکەت. Here واتە فەرموو. Here واتە فەرموو. فەرموو دێ شتێکی بداتێت. Here's some money. ئارثەر دووبارە قسەی کرد وتی Here's some money. Here's واتە ئەوەتا، فەرموو. ئەتوانن here بۆ فەرموو بۆ ئەوەتاش بەکاربێنن. ئەوەتا، فەرموو. فەرموو هەندێک پارە، some money، هەندێک پارە. هەندێک پارە، Here's some money. فەرموو هەندێک پارە، ئەوەتا هەندێک پارە. You take it and get out of here. You take it and get out of here and You take it واتە تۆ وەری بگرە واتە پارەکە وەربگرە تۆ وەری بگرە و get out of here get out of here مان خوێند واتە لێرە بڕۆ دەرەوە You take it تۆ وەری بگرە و لێرە بڕۆ دەرەوە و ئا and ەکە لە ئاخیرا دی قسەی تر کات. Start a new life somewhere. لە دوای and ەکەوە وتی Start a new life somewhere Start a new life somewhere Somewhere واتە شوێنێک Start a new life somewhere واتە دەست بە ژیانێکی نوێ بکە لە شوێنێک Start واتە دەست پێ بکە A new life واتە ژیانێکی نوێ Somewhere شوێنێک دەست بە ژیانێکی نوێ بکە لە شوێنێک. I hear Tahiti's nice. I hear Tahiti's nice واتە گوێم لێ بووە تاهێتی خۆشە. Nice واتە خۆشە بە مانای جوانەش دێت. I hear واتە گوێم لێ بووە. I hear Tahiti's nice گوێم لێ بووە تاهێتی خۆشە. تاهێتی شوێنێکە لە ناو جیهانی Red Dead ە کە شوێنێکە کە دوورە لە تاوانکاری و ژیانێکی نوێ و دەستپێکێکە و زۆر ئارامە واتە هیچ شەڕوشی تیا نییە. جارێ گوێم لێ بووە تاهێتی خۆشە یانی بڕۆ بۆ ئەوێ شوێنێکی خۆشە. پڕە لە ئارامی دوورە لە تاوانکاری. Just hop on a train to Saint Denis, jump on a boat. Just واتە تەنیا، hop on، hop on زۆر زۆر نافەریمە بە مانای بازدانە سەر دێ، hop on هەر وەکو jump on. جا ئێوە jump on بەکار بێنن باشترە و ستاندارترە hop on زۆر زۆر نافەرمیە جا لێرە ئارثەر هەردووکی بەکارهێناوە ئەلێ just hop on a train واتە تەنیا باز بدە سەر قیتاڕێک to Saint Denis بۆ سەین دێنیس کە شوێنێکە لە دوایەوەشەوە ئەلێ jump on a boat و باز بدە سەر بەلەمێک دێ قسەی تریش بکات. But avoid Guarma. لێرەدا پێش ئەوەی ئارثەر قسەکەی تەواو کا ڕێک ڕاستەوخۆ چارڵز قسەی کرد وتی but avoid Guarma but avoid but avoid but avoid Guarma جا لێ but avoid بەو شێوازە ئەوترێ but avoid لە دوای لە دوای but ەوە a هاتووە ها وشەی دووەم avoid a هەیە یەکسەر بلێ بەرە بەرە but avoid but avoid Guarma واتە چی avoid واتە خۆ دوورخستن خۆ بەدوورگرتن خۆت دوور بگرە but avoid Guarma واتە بەڵام خۆت بەدوور بگرە لە گوارما گوارما شوێنێکە کە تاوانکاری و کاری تاوانکاری و شتی شەڕی زۆر تیا ئەکرێت جا بۆیە لێ بەڵام خۆت بەدوور بگرە لە گوارما. Where? Forget about it. ڕاستەخۆ مۆنرۆ وتی Where واتە کوێ خۆم لە کوێ بەدوور بگرم ئەو ناوە یەکەم جارە بیبیستێ ئارثەر ڕێک وتی Forget about it Forget about it واتە ئەوە لەبیرکە لەبیریکە هەروەکو وشەی never mind وایە never mind وازی لێ بێنە گرینگ نییە هەر وازی لێ بێنە دەی ئەو قسەی لای خۆشمان هەیە ئێوە ئەتوانن هەردووکی بەکار بێنن Forget about it یانیش never mind بەڵام never mind خۆشترە never mind never mind it never mind never mind Never mind واتە وازی لێ بێنە گرنگ نییە. ئازیزان لێرەدا گەیشتینە کۆتایی ڤیدیۆی ئەمڕۆمان هیوادارم بە دڵتان بووبێت و هەمووی ڕوون بێت و فێری قسەی تر بووبێتن لێوەی جا یاری Red Dead دیمەنی زۆر کاریگەر و قسەی خۆشی تیایە کە دەتوانین زۆر سوودیان لێ وەربگرین بۆیە بەشی تریش دائەنێم لە ڕۆژانی داهاتوودا ئێوەش هاوکارمان بن بە share کردن و ڵایک و comment تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.